بەشداری هێزە ئیسلامیەکان لە نەخشەی سیاسی هەرێمی کوردستاندا، بەردەوام لە ژێر تیرەی ڕەخنە و پرسیاری جددیدایە. بەشێک لە چاودێران پێیانوایە نەیانتوانیوە خزمەتی پێویست بە دۆزی نەتەوەیی بکەن و جۆرێک لە لێکتێنەگەیشتن لەسەر ئامانجە سیاسییەکانیان دروست بووە. بە گوتەی شیکەرەوانی سیاسی، یەکێک لە هۆکارە سەرەکییەکانی ڕاوەستانی گەشەی ئیسلامی سیاسی چڕبوونەوەی هەوڵەکانیان بووە بۆ گەشتنە لوتکەی دەسەڵات، نەک داڕشتنی پرۆژەیەکی نیشتیمانی درێژخایەن، ئەمەش هۆکار بووە لەوەی ئەم جوڵانەوانە ڕووبەڕووی قەیرانی بێ متمانەیی و پاشەکشەی جەماوەری ببنەوە. ئەبێ خۆیان جوابی ئەم پرسیارە بدەنەوە، بۆ وەستاون؟ بۆ دەنگدان لە دوای دەنگدان کورسیەکانیان کەم ئەکا؟ بۆ ناتوانن متمانەی میللەتێکی موسڵمان بەدەست بێنن؟ ئەمە بابەتێکی زۆر گرنگە، پێویست ئەکا بۆ خۆیان مەبەستیان بێ توێژینەوە لەسەر ئەم بابەتە بکەن. ئەم میللەتی کورد میللەتێکی موسڵمانە، ئەم خەڵکە ئەهلی مزگەوت و جومعە و جەماعەتە، بەڵام ئامادە نییە دەنگ بە حزبێکی ئیسلامی بدا. لەنگەرگرتنی ناڕوونی لە بەرنامە و ستراتیژی ڕەوتە ئیسلامییەکاندا قەیرانی بێ متمانەیی قووڵتر کردووەتەوە. سەرەتا وەکوو بزووتنەوەی خێرخوازی و بانگوازی دەستیان پێکرد، بەڵام هاوکێشەکە گۆڕا کاتێک بە شێوەیەکی ڕاستەوخۆ چوونە نێو کایەی ڕکابەریی دەسەڵاتەوە. جێبەجێکردنی ئامانجی ئەمان لەم دروستکردنی ئەم پارتە ئیسلامیانە بریتی بووە لە سەرخستنی ئەو عەقیدە و بیروباوەڕەی کە خۆیان هەیانە، لێرەشدا نەتەوەی کورد یان دۆزی ڕەوای گەلی کورد یان هەر دۆزێکی نەتەوایەتی بۆ نەتەوەکانی دیکە سوودی لێ نابینێت. حزبی ئیسلامی لە کوردستاندا هەڵقوڵاوی پێگە و ژینگەی کوردستان نەبووە، بۆیە ئەگەر ئەم حزبانە ئەگەر بگەڕێنەوە بۆ پێگە و ژینگەی کوردستانی حەتمەن خزمەت دەکەن، بەڵام ئەمان لەبەرئەوەی کە کاریگەری ئەجندای سیاسیان هەبووە بۆیە نەیانتوانیوە. هەندێکیان لە سەرەتای ساڵی 2005 و شەشمانە چوون ناو حزبەکانی قاعیدە و ئەنسار و سوننە و ئەمانە. ئەندامێکی مەکتەبی سیاسی بزوتنەوەی ئیسلامی کوردستان باس لەوە دەکات، حزبە ئیسلامیەکان بە درێژایی مێژووی دروستبوونیان قوربانیان لە پێناو کورددا داوە. ئەوان بیڵێن ئێمە غیاب نەبووین لە خزمەتکردن و خەباتکردن بۆ دۆزی ڕەوای گەلەکەمان و یەکەم هێزیش کە داوای کۆنفیدراڵی کردبێ بۆ کوردستان بزوتنەوەی ئیسلامی بووە. مێژووی سەرهەڵدانی بزوتنەوە و حزبە ئیسلامیەکان لە کوردستاندا بۆ ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو دەگەڕێتەوە. بیرۆکە و هەوێنی دروستبوونی ئەم حزبانە ڕاستەوخۆ لە فکر و ڕێبازی ئیخوان موسلیمینی میسریەوە وەرگیراوە و کاریگەریان لەسەر داڕشتنی پەیامەکانیان هەبووە، پاشان قۆناغ بە قۆناغ گۆڕانکاری بەسەردا هاتووە، ئێستاش بە شێوەیەکی بەرچاو پشتیوانیان لە کوردستاندا کەم بووەتەوە. دیار جەمال دەنگی ئەمەریکا، هەولێر.